ئۆتۆمبیل دیتا سەیرانگای کەنار دەریا، ئەوەتە 2 دقە لە ئێمە دوورە. بڵێ. سارەکەت ڕاگری لێ، بە بەلەم دیتە لای ئێمە. من ئێستا لە ناوەڕاستی دەریاچەی دوکانە وەستاوم. ئەمە یەکێکە لەو پرۆژانەی کە دروست کراوە لە ناو دەریاچەی دوکاندا کە دیمەنێکی زۆر تایبەتی. ئەگە بیبینن، ئەمە دیمەنی و پرۆژانەیە کە نزیک بە 2 ساڵە بێت لە ناوەڕاستی دەریاچەی دوکاندا دروست کراون، کافتریایە و هاوڵاتیان سەردانی ئەم شوێنانە ئەکەن، بۆیە شوێنێکی تایبەتە، بەردەوام هاوڵاتیان سەردانی ئێراکەن. لێرە کاک دابانی لێ خاوەنی یەکێک لەو پرۆژانە. سڵاو لێ کاک دابانم، کاتۆ باش. ئەم بیرۆکەی لە چیەوە هاو تا چەندێ هاوڵاتیان ئارەزووی هاتن بۆ ئێراکەن؟ وەڵام بیرۆکە لە جوانی سروشتی ئەم شوێنەوە هاتووە، هاوڵاتیانی زۆر ئارەزووی ئێراکەن. بەڕاستی جەوێکی تایبەت و شازی هەیە، فەرقێکی زۆری هەیە. لە شوێنێ خەڵک سەردانتانەکە؟ وەڵای سەردانمانەکەن، بەڵام هێواش هێواش تا قەڵەباڵغی دروستە بە کاتیەوێ، لەبەرەوەی تۆزە شوێنەکە تازەیە و بە بەلەمیش بۆی خەڵکی تایبەت نەبێت بە ئێرە، حەزی ئێرەی نەبێن، نایەت. واتە بە ئۆتۆمبیل خەڵک ناتوانێت بێتەم دەوروبەرە؟ ئۆتۆمبیل دیتا سەیرانگای کەنار دەریا، ئەوەتە 2 دقە لە ئێمە دوورە. بڵێ. سارەکەت ڕاگری لێ، بە بەلەم دیتە لای ئێمە. بەجالی ئاوەکەش 2 دقە 3 دقەیە. واتە ڕێگەی وشکانیتان نییە بە شێوەیە؟ بە هیچ شێوەیەک. باشە، ئەمە لەسەر چی وەساوە ئێرە؟ لەسەر ئەم دەبانە وەستاوە، ژێری قەفەزی بۆ کراوە و هەمووی بە شێوازێکی مۆندیسی دەبەی بۆ دانراوە و هیچ خەتەراتێکی لەسەر نییە. یعنی هەیە ئێرە؟ لە زستانانی شا هەیە، بەڵێ. ناخۆش نییە؟ ئیزعاج نییە ئێرە لە زستانە؟ ترسناک نییە؟ نا، بە شێوازێکی زۆر مەزبوط و لەنگەری بۆ دانراوە و ئەمبەرە و بەری بەسراوەتەوە، بە هەر چوار دەوریا بەسراوەتەوە، هیچ ترسێکی لەسەر نییە. شوێنی بە دڵی ئاوەکە زیاد و کەمی پێەکەین، ئاو زیاد بێ حەبلی لە دووەدەین، ئاو کەم بێ تونێکەینەوە، یعنی هیچ کێشەیەکی نییە. شوێنەکەشی ناجوڵێت؟ ئەبەت تۆزێ جوڵەی هەیە کە شەپۆل و بەلە بێ، بەس هیچ خەتەراتێکی نییە. شەوان شوێن مانەوە هەیە؟ شوێنی مانەوەمان هەیە، دوو جێگای مانەوەمان هەیە، کەپرمان هەیە، ئەم stage ەمان هەیە، وەکو کافتریا خواردنمان هەیە، هەموو شتێکمان هەیە. کاتێ هاوڵاتیەتە ئێرە ئەڵێن چی؟ ئێرەیان بەلاوە چۆنە؟ وەڵا بەلایەنەوە شوێنێکی جیاواز و زۆر زۆر خۆشە، بۆ یەکەم جاریشە لە عێراق ئەم پرۆژانە هەبێ. واتە نەکراوە لە شوێنی تر؟ نەکراوە لە شوێنی تر، بۆ یەکەم جارە. دەست خۆش، زۆر سپاس بۆ بەڕێزتان. بەڵێ، ئەوەی ئەیبینن ئێرە چوار دەورێ ئاوە، لە هەر چوار دەورۆ سەیرەکەی ئاوە. ئەگەر بە بەلەم نەبێت ناتوانین بگەیتە ئەم جێگایە. ئەمە لە ناوەڕاستی دەریاچەی دوکانە دروست کراوە، هاوڵاتیان لە ڕێگەی بەلەمەوە وەزامە و بەلەمە ئێواش کردوت ئێ بێ بەرەو ئێرە، بۆیە وردە وردە هاوڵاتیان بۆ دەمە و ئێواران یەنە ئێرە و شربەتێ خۆنەوە یان لێرە گۆشتە برژێن و ساتێکی ئارام بەسەرەبەن.